ڕێکارەکانی کردنەوە و بە فەرمی ناساندنی مەرزی شوشمێ لە سنووری پارێزگای هەڵەبجە کۆتایی هات و بڕیارە بەم نزیکانە بکرێتەوە. جێگری پارێزگاری هەڵەبجە دەڵێت، مەرزەکە بە فەرمی دەکرێتەوە و هاتوچۆی گەشتیاری و ئاڵوگۆڕی بازرگانی تێدا ئەنجام دەدرێت. سەبارەت بە مەرزی تەوێڵە شۆشمێ بڕیارە بەپێی ئەو ڕێکارانەی کە لەلایەن پارێزگای هەڵەبجە و لیژنەکانەوە گیراوەتە بەر و بە هەمان شێوە لەلایەن پارێزگای کرماشان و لیژنەکانیان گیراوەتە بەر پێش جەژن ئاڵوگۆڕی یا بڵین هاتوچۆی گەشتیاران و هاتوچۆی هاوڵاتیان تایە دەست پێ بکات بەپێی ئەو لێکتێگەیشتانەی کە لە نێوان هەردوو پارێزگا هەیە هەندێک ڕێکاری بەسیت ماوە ئینشاءڵا دەست پێکات. ئابووریناسێک دەڵێت، کردنەوەی مەرزی شوشمێ وەرچەرخانێکی گرنگە بۆ بوژانەوەی پارێزگاکە، بەڵام گرنگیشە هەوڵی پێویست بدرێت بۆ چاککردن و باشکردنی ڕێگاکەی. خۆشبەختانە کە بڕیار دراوە مەرزی شوشمە بکرێتەوە هەنگاوێکی ئیجابییە لە ڕووی بازرگانی و بەتایبەتی گەشتیارییەوە، چونکە پێمان وایە ئێمە عەلاقەیەکی بتەوی کۆمەڵایەتی، سیاسی، ئابووریمان هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە، ئەبێتە خاڵێکی وەرچەرخان بۆ بوژانەوەی پارێزگاکەمان، بەڵام ئەوەی کەوا جێگەی نیگەرانی ئێمەیە ئەوەی کەوا ڕێگاوبانەکانی ئەم ڕێگەیە کە ئەگاتە سەر مەرزی شوشمێ بەداخەوە کەموکوڕی زۆرە، لە لای کەشەوە زۆر زۆر خاڵێکی ئیجابی ئەبێ ئەگەر حکومەتی هەرێمی کوردستان وەکو ئەڵێ پەلە بکا لە کردنەوەی بەڕێوەبەرایەتی گومرگ بەڕێوەبەرایەتی گومرگ لە پارێزگاکەمانە چونکە ئەو داهاتەی کە لە سنوورەکە دەسەکەوێ بۆی کەوا هیچ نەبێ بەشێک بگەڕێتەوە بۆ پارێزگاکەمان بتوانین لە ڕێگەی ئەو داهاتەوە بوژانەوە بە ئابووری پارێزگاکەمان بین. بەپێی زانیارییەکانی پەیام بڕیارە بەر لە جەژنی قوربانی پیرۆز، کردنەوەی مەرزەکە بە فەرمی لایەن هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێرانەوە ڕابگەیەنرێت و هیچ بەربەستێک لەبەردەم ڕێکارەکاندا نەماوە. بە کردنەوەی مەرزی شوشمەی هەڵەبجە، جموجوڵی بازرگانی و هاتوچۆی گەشتیاری تێدا زیاتر دەبێت و پارێزگاکە دەروازەیەکی بەڕوودا دەکرێتەوە کە دەتوانرێت لە ڕێگەیەوە کەرتەکانی ئابووری و بازرگانی پێش بخرێت. لەوەتەی هەڵەبجە بووە بە پارێزگا، هەر پێی دەڵێن شارێکی چەقبەستووە و جموجوڵی ئابووری و بازرگانی هیچ تێیدا گەشە ناکات، بەڵام بە کردنەوەی مەرزی شوشمێ و بە فەرمی ناساندنی دەبێتە هەنگاوێکی گرنگ، وەرچەرخانێکی باش بۆ گەشەسەندنی پارێزگای هەڵەبجە و جموجوڵی گەورەی بازرگانی و ئابووری لە سنووری پارێزگای هەڵەبجەدا. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.